کاتژمێریان زێتەوە بە کاتی هەرێمی کوردستان تەفگەر شێر قمرا سەخۆلا پانۆرامای هەواڵەکانی ناوچەیەوە لەگەڵ تانجام و کەمیشە بۆ دەستپێکی پانۆراما گرنگترین ناونیشانەکە ماین کازمی ئەندامێکی لیژنەی دارایی پەرلەمانی عراق ڕایگەیاند لە ڕۆژانی داهاتوودا کاریگەری ڕێککەوتنی ئەمریکا و عراق زیاتر دەردەکەوێت و نرخی دۆلار زیاتر دادەبەزێت نەوەی نوێ لە بەغداوە واژۆی 86 پەرلەمانتاری کۆکردەوە و داوا دەکات سوودانی هەژماری من بە تەواوەتی ڕەت بکاتەوە و مووچەی هەرێم ڕاستەوخۆ لە بانکە فیدراڵەکانی عراقەوە بدرێت وەزارەتی دارایی عراق وردبینی لە لیستی مووچەی مانگی چواری هەرێم تەواو کرد بەڵام گرفت لە دەرخستەی کۆتایی خەرجی مانگی سێ ناردنی مووچە دوا کەوتووە و لە چەند ڕۆژی داهاتوودا چارەسەر دەبێت سکرتێری قوبات تالەبانی ڕایگەیاند پشتیوانی لە پرۆژەی هەژماری من دەکەن و شتێکی مستەقبەلیە بەرپرسی لقی چواری پارتیش دەڵێن هەواڵانی یەکێتی لە سنووری سلێمانی و گەرمیان سەرقاڵی تۆمارکردنی ناوی فەرمانبەرانن لە هەژماری مندا کەشناسی هەرێم دەستپێکردنی شەپۆلێکی بارانی بەهێزی ڕاگەیاند و دەڵێت سبەی لە دوانیۆڕۆ تاوباران و هەورە بروسکە دەبێت و شەپۆلەکەش زۆربەی ناوچەکانی هەرێم دەگرێتەوە بەڵام بەرزان دیاراوەی کە هەیە هەمشۆ لە پانۆرامەی هەواڵەکانی ئەنارتیدا زانیاری نوێتر و ورتر دیارا لەبارەی بەهای دۆلار و هاوکات دیارا ئەوەی کە باسی لەوە دەکرێت موعین کازمی ئەندامێکی کە لیژنەی دارایی پەرلەمانی عراق ئاماژەی بۆ کردووە کە لە ڕۆژانی داهاتوودا کاریگەری ڕێککەوتنی ئەمریکا و عراق زیاتر دەرەکەوێت و نرخی دۆلاریش زیاتر دابەزین بەرچاو بەخۆ دەبینێت هاوکات جیاواز لەو بابەتە سەبارەت بە پرسی کەشوهەوا هەڵبەت دیارە کەشناسی هەرێم دەستپێکردنی شەپۆلێکی بارانبارینی ڕاگەیاند و ئەمەش لە کاتێکدا کە لە دوێنێەوە بە دیاریکراوی لابەشێک لە ناوچەکانی خوارو و ناوەڕاستی عراق شەپۆلێکی خۆڵبارین هەیە و لە ئێستاشدا بەشێک لە ناوچەکانی هەولێری گرتووەتەوە و لە هەمان کاتیشدا هەڵبەت دیارا لە هەرێمی کوردستانیش دەگرێتەوە و هەڵبەت پەیامنێرانمان لە هەرێمی کوردستانەوە لە ناوچە جیاوازەکانەوە لەگەڵماندا دەبن و زانیاری نوێتر لەبارەی گۆڕانکاریەکانی کەشوهەوا دەخەنە ڕوو و هاوکات لەبارەی بەهای دۆلار دەخەنە ڕوو و جگە لەوەش دیارە یەکێکی دیکە لە زانیاریەکانی دیکە کە ئەمڕۆ ئێوارەی ئەمڕۆ لە نزیک مەلا عومەر لە سنووری پارێزگای هەولێر شەڕە تەقە ڕووی داوە وەکو باسی لێوە دەکرێت چەکدارێک تەقی لە دوو هاوڵاتی کردووە کە یەکێک لە هاوڵاتیەکان گیانی لەدەستدا و کە ئەوەی دیکەشیان بریندارە و باس لەوە دەکرێت کە ئەمە یەکەم جار نیە کە ڕووداوی لەم شێوەیە لە نزیک مەلا عومەر یاخود لە مەلا عومەر لە نزیک پارێزگای هەولێر کە سەر پارێزگای هەولێرە ڕوودەدات و چەند جارێکی دیکەم حاڵەتە دووبارە و چەند بارە بووەتەوە و هەڵبەت زانیاری نوێتر لەو بارەیەوە لای پەیامنێرمان دەبێت لە هەولێرەوە حتما زانیاریەکان دەگوازێتەوە بۆ ئێوە و دیارە وەکو پێشتریش باسم لێوە کرد ئەم هەواڵە گرنگانە هەن و زانیاری نوێتریش لە تۆڕی پەیامنێرانی ئەنارتیەوە دەبیستن بەردەوامی ئەندامێکی لیژنەی دارایی پەرلەمانی عراق ڕایگەیاند دەرن جامارێنیەکانی سەردانەکەی سەرۆکوەزیرانی عراق بۆ ئەمریکا بە نزیکانە دەردەکەون موعین کازمی ئەندامی لیژنەی دارایی لە پەرلەمانی عراق ڕایگەیاند سەردانەکەی محەممەد شیع سودانی سەرۆکوەزیرانی عراق بۆ ئەمریکا بەرهەمدار بووە بەتایبەت لە ڕووی ئابووری و وەبەرهێنانەوە وتیشی بەم زوانە کاریگەری ئارێنیەکانی ئەو سەردانە دەردەکەون هاوکات ئاماژەی بۆ ئەوەش کرد حکومەتی عراق بەرەو پێشچوونی باشی بەخۆ بینیوە لە کۆنترۆڵکردنی نرخی دۆلار و یاریکردن بە دراوبیانەکان و نرخی دۆلار لە چەند ڕۆژی ڕابردوودا دابەزینی بەخۆ بینیوە هاوکات ئەوەشی خستۆتە ڕوو جێبەجێکردنی ڕێککەوتنە ئابوریەکانی نێوان عراق و ئەمریکا کاتی پێویستە بەڵام دەبنا هۆی دابەزینی زیاتری نرخی دۆلار ئەوەش لە کاتێکدا لە هەفتەی ڕابردوودا محەممەد شیع سودانی سەرۆکوەزیرانی عراق سەردانی ئەمریکای کردو چەند ڕێککەوتنێکی لە بوارەکانی ئابووری و سەربازی و بەرهێنان واژۆ کرد نەوەی نوێ بە واژۆی 86 پەرلەمانتار داوا دەکات کە هەژماری من بە تەواوەتی ڕەت بکرێتەوە لە بانکە فیدراڵەکانی عراقەوە هەژماری بانکی بۆ موچەخۆرانی هەرێمیش ئازادانە بکرێتەوە
پارلمانتارانی پارتی وکیتی شواژوی پروژەکەیان نەکرد و پشتگیری دابەشکردنی موچەیان نەکرد لە بانکەکانی سەر بە حکومەتی فیدرالیەوە. چاوگێک لە وەزارەتی دارایی عێراق بەیاناتی ڕاگەیاند وردبینی بۆ لیستی موچەی مانگی چوار تەواو کراوە، بەڵام بەهۆی گرفت لە دەرخستەی کۆتایی مانگی سێ ناردنی پارەکە دوا کەوتووە. لەگەڵ کردنەوەی دەرگای چارەسەری موچە لە بەغدا، هەوڵەکان بەردەوامن بۆ چارەسەری یەکجاری کێشەکە لە ڕێگەی بە بانکی کردنی لە بانکە فیدراڵیەکان و دەرهێنانی پرسی موچە لە دەست پارتی و یەکێتی. لە نوێترین هەوڵدا و دژی پرۆژەی هەژماری من، نەوەی نوێ 86 واژۆی پەرلەمانتارانی عێراقی کۆ کردووەتەوە و داوا دەکات تەواوی فەرمانبەرانی هەرێم لە بانکە ئیتیحادیەکان ڕاستەوخۆ موچەیان پێبدرێت و داواش لە سەرۆک وەزیرانی عێراق دەکات بە یەکجاری پرۆژەی هەژماری من ڕەت بکاتەوە. هاوکات پەرلەمانتارانی پارتی وێکیەتی واژۆی پرۆژەکەی نەوەی نوێیان دژی هەژماری من نەکرد. لە پرۆژەکەدا نەوەی نوێ بە واژۆی 86 پەرلەمانتار داوا دەکات فەرمانبەرانی هەرێمیش هاوشێوەی عێراق ئازاد بن و لە ڕێگەی بانکە ئیتیحادیەکانەوە هەژمار بکەنەوە و مانگانە موچەکانیان وەربگرن و بە پێی بڕیارەکەی دادگای فیدرالی هەژمار بۆ موچەخۆرانی هەرێم بکرێتەوە. داواش دەکات ڕێگە نەدرێت موچەی موچەخۆرانی هەرێم بەناوی هەژماری منەوە قۆرەغ بکرێت، چونکە هەژماری من قۆرەغکردنی موچەی موچەخۆرانی هەرێمە لە بانکە ئەهلیەکاندا. هەروەها لە پرۆژەکەدا داوا لە سەرۆک وەزیرانی عێراق کراوە پشکی هەرێمی کوردستان بە پێی یاسای بودجە دابین بکرێت لە بەبانکی کردنی موچەدا مافی موچەخۆرانی هەرێم زامن بکرێت. دەشڵێن سەرجەم بانکەکان ئاسانکاری کەن بۆ پرۆژەی بەبانکی کردنی موچەی موچەخۆرانی هەرێم. ئەمە لە کاتێکدایە ساڵی ڕابردوش سەرۆکی جوڵانەوەی نەوەی نوێ بۆ یەکەم جار پرۆژەیەکی بە 119 واژۆی پەرلەمانتارانی عێراقەوە دایە سوودانی و بۆ دابەشکردنی موچەی موچەخۆرانی هەرێم لە بانکە عێراقیەکانەوە ڕاستەوخۆ و سوودانیش پرۆژەکەی پەسەند کرد. کەشناسی هەرێم ڕاگەیاند ئەمشەو نەمە باران دەبارێت و سبەی نیشتا باران و هەورە بروسکەش دەست پێ دەکات. کەشناسی هەرێم ڕاگەیاند لە کاتەکانی ئەمشەودا نەمە باران لە ناوچە جیاجیەکان دەبارێت و لە ناوچە شاخاویەکانیش ڕێژەکەی زیاتر دەبێت. ئاماژەی بۆ ئەوەش کردووە سبەی لە دوانیوەڕۆەوە تاوە باران و هەورە بروسکە لە ناوچە شاخاویەکانی باکووری ڕۆژهەڵات و ڕۆژهەڵاتی هەرێم دەست پێ دەکات. پاشان زۆربەی ناوچەکانی هەرێم دەگرێتەوە و پلەکانی گەرماش نزم دەبنەوە. بەڵە بەرزان دیارار سەبارەت بە گۆڕانکاریەکانی کەشەوە و بارانبارین لە هەرێمی کوردستاندا زانیاری زیاتر لای پەیامنێرمان گۆران لقمان لە سلێمانییەوەیە لەگەڵمان دەبێت. گۆران، دوایین زانیاریەکان چی سەبارەت بە گۆڕانکاریەکانی کەشو هەوا و بەتایبەت ئەم شەپۆ لە خۆڵبارین و بارانبارینی کە ڕوو لە هەرێمی کوردستان دەکات؟ تەفگەر بەپێی پێشبینەکانی کەشناسی هەرێمی کوردستان و کەشناسی عێراقیش ئەبێ ئەوانەی کە قەمسەڵە و چاکەتەکانیان هەڵگرت وتانی دی وەرزی گەرما هات ئەبێت دەریکەنەوە جارێکی دیکە، چونکە پێشبینەکان وان کە هەم بارانی بەخۆڕ هەم تەرزە هەم پلەکانی گەرماش دابەزن. جا بە وردەکارەکەیتان بۆ باسکەم، بەپێی ڕاگەیاندراوی وەزارەتی گواستنەوە و گەیاندنی حکومەتی کاربڕەکەری هەرێم لە سبەی سێشەممەوە ئەم کاریگەریانە لەسەر هەرێمی کوردستان دەرەکەوێت. لە کاتەکانی دوانیوەڕۆەوە بارانێکی بەلێزمە و بەخۆڕ بەشە لە ناوچە جیاوازەکانی هەرێمی کوردستان ئەگرێتەوە تاوە کاتەکانی شەو بەردەوامی دەبێت. لە کاتەکانی شەوەوە تا ڕادەیەک شەپۆلەکە بەرەو لاوازبوون دەچێت، بەڵام دیسانەوە بۆ چوارشەممە پێشبینەکان وان شەپۆلەکە بەخوڕ و بەلێزمە و تەرزەشی تێیەکەوێ بەشی هەرە زۆری ناوچەکانی هەرێمی کوردستان ئەگرێتەوە و پێشبینەکان وان زیاتر کە دەڤەری گەرمیان پارێزگای هەڵەبجە ینی ئەو ناوچانەش بە شێوەیەکی زیاتر بەپێی پێشبینەکان دەگرێتەوە. لە هەمان کاتدا پلەکانی گەرماش دابەزینی بەرچاو پێشبینیکرێت بەخۆوە ببینێ، ئەمڕۆ ینی پێشبینی ینی بەرزترین پلەی گەرما تا 30 پلەی سیلیزی چوو، بەڵام لە سبەی نێوە پلەکانی گەرما ینی 3 بۆ 4 پلە دابەزین بۆخۆوە ئەبینن. لەگەڵ ئەو شەپۆلە کە ینی لە سبەی نێو کاریگەریەکانی لەسەر هەرێمی کوردستان دەرەکەوێت تەفگەر ینی تاوەکو پێنج و شەشی مانگی پێنج کەواتە گۆران دیارە لە چەند ڕۆژی ڕابردوودا هۆشداری دروستبوونی لافاو دەدرا. دەمەوێت بزانم هیچ زانیارێکی نوێتر هەیە لافاو دروست دەبێت؟
باسی آشکم یعنی با باسی پلیگر بکنم که یعنی با جوره پیش بینه که پلیگر ما دا بازه نزدیک ده پلی سیلیزی پلکانی گرما دا بازن یعنی امروکه برسرین پلیگر ما لسلمانی سیبوا یعنی پیش بینه که او کاتا پلیگر ما بگاتا 20 پلی سیلیزی و خوارتریش یعنی ما دا بازینه که برچاو بخو بینه و و که کشکه تاو زستانه درکه حالبت سبارت با بابتی لافا و پیش بینی کرا و که به تابل ناوچکانی گرمیان حالا بجاو ناوچانه یعنی لافا و دروز به اونده باران باری نکه به هز به بلان با همو هرمی کروسانیش پیش بینی کرا که او تاو بارانو بلزم بارانی که دبید لکات جاوازکان دا و ترزشی لگل دا دبید یعنی اگری دروزبونی لافا و زوره لبشی زوری ناوچه جاوازکانی ریمی کروسان بلان به تایبت پیش بینی کرا و که دوری گربیان کاریگری زورتری ام شپول باران بارینی لسر درب کوه بویم شارزانی کشناسی هوشداریان دا و بلان پویندارکان بوی که آمده کاریب کن و اگری دروزبونی لافا و چنجاری کشه نگوی که بو نمونه تنیا روژی چوار شمه یا روژی پینز شمه بدر جایی او چن روژه یعنی لسبینی و که شپوله که دست پیکا تاوکو یعنی هفته یکمی مانگی پینج یعنی پیش بینه کری لکاتی جواز جواز بارانی بردوام بلزمه بباره و کاریگری لسر نوچکان هبه و لافاوی زورش دروز بلو نوچانه دا تفگر زور باشا گران سپاس با تواوی زانیارکان هر بو کو اضافه یا خو با زیادتر کردنی زانیاری دیارکشناسی عراق رایگیان که دو شمه لچن نوچه که عراق بارنده به تو لچن روژی دواتر دلیزم بارنده به تو اگری دروس بونی لفاو هیا و هاوکات به گیری پیش بینیکانی برای برایتی که باس لوش کراوا که پلی گرما لناوچکانی باشوری عراق لنیوان 33 با 37 پلی سیلزی دبید و بگمان اما هرمی کروسانیش دا گریتا و دیارا باوته عمر جابری باسی لو کردو که روژانی سیشم و چارشما اگری بارانی بلیزم و ممنون هیو لناوچه سنوریکانی روشلات عراق اگری دروسپونی لفاو هیا حالبت جاواز لبابتی کشوها سبارد باشار تقاکی ملاومر دیارا واری امرو کمیک برلیسا بابلین کمیک برلیسا دیارا شرطقا دروس بولا ملاومر سر با پارزگای هولیر و با هوی و کسی گیانی لدزده و کسی که دیکش بسختی بریندار بوا و حلبت زنیاری زیادتر لای پیامنر من امید چومانی لا هولیر امید دوائن زنیارکان چه لباری روداوکا و کاری دروس بونی روداوکا با چی دگرد و پولیس لباری روداوکا و چی دلن اب کاری روداوکا دزگیر کراوی خود نه بله تفکر دیاره که من پیش از تاروداش تاکه کردن لکمال جایم لامد ل سرگاه هولی پیربام دیاره و کمال جای روی داره. اوی که زنیاری دسته مکوت و سرتا دسته شاید حالک بعضیان لوقت که دوکس تاقیان لیک راوا و او کسی که تاقی کدوا بسشی زوری دمان سبوا دمان سکی لوی زهش تو خوی رای کدوا. تا استا پلیسی سرود کرده ویشی لسر رو داره که بلاونه کرده تو بلام سرتا ایشی که شاید حالا کن با ایمی باز لواکن که هر دو کس که یکیشیان جاین دست داره لشون رو داره که و روانی نخوشخانه کرده اون بلام من قسم لگل ایشی که سر سعایی که لنا خوشخانه فریاکوتی رجالات باسی لواکن که ایس کسی لو دو کسی فیششیان برکه تو جاین لدست داره بلکو یکیشیان بعدی تندروسی زور خراب بود. لبه شاید حالا کن وای زنی و جیانی لذت داره. او کسانی که فیششان برکه تو تایستا هیچیان جیانی لذت نداره. بلکه بریدارن ل. نخوشخانه فریاک و توی رجحان با او پیی که لبه برینداری فیشگور ناجیرد روانی نخوشخانه مرجنسی یا خود نخوشخانه فریاک و توی رجحان دکرد و پی سیستمی تندروسی بله ل هولن. او کسانی که فیشگور سریان دکهید دبید ببرین نخوشخانه فریاکو تی روز اول لبی سر سر ور بگیرن اگر فیشک برد دست دکهید لد نخوشخانه ایمرجنسی ور دچیرن و آدمی آماده باوب کم تا استا پلیس دست رو دعوا کیس رو کرد نویشی دعوا آخو کسی که تخی کرد و جیان بله دچی کرد و یا خود نه بله کارت دمی بزنم اومد لباس دارم شکل کنترل کرد و یا خوشحال تا خبر دوامیه. نخیر او کسی که تخی کرد و دوای اوی که تاکه کردو تاکشی لیه کشوری دمانتسب و فریدا و زیهش تو رویش تو و رای کرده لشون رودا و که و او شاید حالا نباسی علیه وکر که دوای اوی رودا و کرویدا و هزم نیکانس پلیس آسایش گشتونه تشویق رودا و که دوای اوی که بری داره که روانی نخوشخانه کردن دو خاله بله کنترل کرده و بالام هزم نیکان لسر رودا و که هیز رو کرده و نداوا خو کسی که تاکه کردو خوی رادس کرد و یا خود دچی کرد و پدرسیلا تصور خلاصی داره تو لعنت پلیسی هولر رو کند ولی سر داده و کمتریه دمیم اما چه باب کم پس سر روزه چیش رو داری تا خکردن لعنت
دوبنا مال لا گندی شوق لنزی کمالگی ملا عمر رویدا به هوی و تقیشی زور کرد او کات به همش او کاتانی شوبو دواتر سر رجل دواتر لاین هزه چی امنی لشاری هولیر که هزه چی تایبت بود چونه گنده کسن کسی چند لسر رو داوی تقیه کرنه که درجیر کرد بله باش امت دمه بزم که او روداوانی که به دیاری کروی لنزیک ملا عمر یا خوندنیو ملا عمر در دروس دبید که سر بپارزگی هولیره پولیس لبری روداوکان و چی دالد؟ هکارکی با چی دگرد تو ناو بناو امجور حالتان دوباره دبناو؟ حالتی شارت تقیل کردن؟ کشتن؟ بله دیاره لکوملگای ملا عمر هم او گنده که لدورو بریتی با تایبت گندی شو پیشتر سن چشیگ لنوان سن بنا مالگ لوی رویدا بو خوین و خوینداری لنوان هبو با هوی بلن آلاتی کشتنی پیشتر و دجمنداری هبو بوی ناو بناو بلن او دجمنداری لنوان او دوب نماله زیادت سری حل داداوا و باو پی هم لکوملگای ملا عمر هم لگوندی شوک سن شوینی دروس کرابو للاین او نمالانا که بشه چی زوری انسکدار بون شوینی تایبت بون بشار کردن و اتا نازم پیدالن خلال لای ایما بشه وی بازنهی دروس دکید لسر خانوکان و شوین دیاری دکید بو تقه کردن و بلا هم دوائی اوی که بتایبت ل او شرای دوایی که زیادتر لبیس خلک شرای نیوان دوبنا مالا که دروز بود تقیی زور کرا و تنانت سا چی بلین باز دکره بی کسی و قاضی فجل شرای که بکرنیم دمه بزنم که نماکان رابردو دا ام حالتان رویده هیچ کسی دزگیر کرا و یا خود فرمانی گرتن با هیچ کسی در چوه؟ بله بتایبه دوی او روداوه که بلین سا شوی پیشوتر او روداوی تقیی کرنکه لگونی شو و گوشر و آلوزی لنیوان دوبنا مالا دواتر ام او شو به همان شو هزی تایبتی اسایش سونه و هزی امنی گشت شوین رو داوا که با کنترل کردنی دو خاک دواتر فرمانی دجی کدن بو جماره تومت بار در سو که تخیه کرده بوله و شو ده و لسر روش رابردو هزی چی بلین هزکانی اسایشی اولین اویان راگیان که لدوای رو داوا که توانی ویان سن کسیگ لا هر دوبنا مالا دجیر کن که تقیان کردو و دستیان هبو لا هکاری تندو تیجکان و دروز بونی آلوزی و تقه کردن لیکتر و بشویشی گشتی توانم بلیم او شوینه یوین در لدوای روداوکا او خلانه یا خود او شوینانه که با شر دروز کرامو لسر خانوی او دوب نمالیا للاین هزا کانی امنی لشاری هولیر تیک دران و پیشو تریش تر شوینه چیدی که با تایبت لنیم کومل گایم لا عمر هبو به همان شو تایبت کرامو لسر خانوکان با شر و بلین سگلی راششان و تقه کردن لیکتر به همه شوله کنبالگای ملا عمریش تیک دران و دمی همه جا باب کم لسر رو داوکی امشو من قسم لگل سن کسی که لگوندی یا خود لکنبالگای ملا عمر باسی هلو کرد که پیدا سید او کسانی که شرکه لنیوانی در رو دابید چشه چی کمالایتی لنیوانی ده بید و باسیش لو ده که ده چند او فرمینیه شاید حالا کم باسی لو ده کرد که او کسی تخیی کردوه لگل او دو کسی شبرین داره خلچی روش آوای کردستان بله حالا امید سپاس با تواوی زنیاره کانت لحولی روال لگل مندوی بردوامی حالا کان یکیتی با ناچار کردنی فرمان بران با پرکردنوی فرمی هجماری من بردوام است. گرتیری قبات طالبانی با میدیای حزبکی راگیان پشگیری هجماری من دکنوش تیکی مستقبلیه. و دشلید فرمان بران لطلاوی هرم خریکی کردنوی هجماری منه. حوالان من لیشتین شمانی کرسان لگرمیان لسلیمانی لمانا زور بجدی ایش با اکن که تسجیلی ناوی مسخورم کری لهجماری من. اما لدوانی برپرسی که بالای پارتی ها سپاس و سایش یکیتی دکد لبران بر حولکان یکیتی با ناچار کردنی فرمان بران با پرکرنوی جماری منی مسرور برزانی. کردالید لگل گرگ دا گوش دخوان، لگل مر شیوان دکد. اما دوخی یکیتی ها، للای اگو حزبه لمیدیا کانی و بانگشی و دکد لگل داواکاری موچخورانی هرم دن. للای اکی دی که و حولکانی با ناچار کردنی فرمان بران با پرکرنوی جماری منی مسرور برزانی بردوامه. با بجدار پیکردنی مانککانی نزیگ لخویان. لانویترین پیشهد دا جوان اسماعیل سکرتری قبات طالبانی به میدیه حزبکی راگین. پشگیری هجماری من دکن و شتیک با دهاتو. فرمان بران لطواوی هرمی کردوسان خریکی پروسکن. پیشتر یکیتی به نهینی و دور لچای میدیه کن فرمی هجماری منی به فرمان بران پرده کردوا. بلام استا به یک جاری دستیان داوتا ناچار کردنی فرمان بران باش کرو. مبزلم کارشیان تنها کو کرنوی دهات بو خویانو حزبکانیان لرگی بانکوا. هاوکاد ماوی چون مانگی که لانکانی دسلات فشار لو فرمان برانه دکن فرمی هشمارکا پرناکنو
دانوی زورترین فرمانبر پابند بکن. بجوره وزارتی پرورده بنوسراوی فرمی دوا لپروردکان دکد. ماموسان و فرمانبران پابند بکن. با پرکرنوی او هجماره. هرچند بر همکانی دانوی علابه تواوی پیه نگشتو بلام. لسنوری گرمیان جوتیاران لترسی باران و ترزبارینی لناکاو دستیان کردو با دروی نکردنی بر همکانیان. هاوکات، پارلمانتارێکی نەوەی نوێش دەڵێت بەدواداچوون چوونیان کردووە و بەغدا ئامادەیە شایستە دارایەکانی جوتیارانی هەرێم خەرج بکات. ئاگەشی هێشتا بەرهەمی دانەوێڵە بە تەواوەتی پێنەگەیشتووە، بەڵام لە گرمیان دروێنەی گەنموجۆ دەستی پێکردووە. پێشخستنی دروێنەی گەنموجۆ لە گرمیان زیاتر لەوەی کە وەرزی پێگەیشتنی خۆی بێت، ترسی جوتیارانە لە بارانی پێشبینیکراوی ڕۆژانی داهاتوو. دەڵێن ئەگەر بێت و بەرهەمەکانیان دروێنانەکەن، ڕەنگە بەهۆی تەرزا یاخود بارانی زۆر و هەورە بروسکەوە زیان بە بەرهەمەکانیان بگات. بەڵای زیاتر لەم سنوورەی ساوەی جوۆیە پێگەیە درێوەکەین ئەمە دەور هەفتەیەکەوێ ئاوا پێنج ڕۆژە هەفتەیەکە دەستیان کردە بە دروێنەوەی جوۆ. لەبەر خاترەم باوبارانە لە گەنمیشە ترسینەوە لە هەر جوۆ. ئەمجا لەبەر ئاگرە نزیکە لە شارع و ئاگرە شێ بکەوێتەوە ئێمە خەساری لیەکەین. بارانێ بواری خەساری لیەکەین لەبەر خاترەوە پەلەمانە بۆیە درێوێ. بە شێوەیەکی گشتی بەرهەمی جۆ لە دوای مانگی پێنج و بەرهەمی گەنمیش لە دوای مانگی شەشەوە دروێنە دەکرێن. بەڵام ئەمساڵ بەهۆی بارانی زۆری بەهارەوە پێگەیشتنی دانەوێڵە دواکەوتووە. لەگەڵەوەشدا لە ناوچەکانی باشووری گرمیان دروێنەی جۆ و لە هەندێ شوێنیش دروێنەی گەنم دەستی پێکردووە. بەڵام دروێنەی گەنم سەرکەوتوو نەبووە چونکە هێشتا پێنەگەیشتووە. دوو ڕۆژە خەڵک ئەترسیە لە ترس ئەم باوبارانەیە. یژن بەڕێوەیە خەڵکی حەزەکە درێویکە بیواتە ماڵەوە باشتریەکە. بەسی مەسلەی ئێمە و بنی ئەم حیوانی لە ئەبی هەر درێویکەن چارمان نییە، ڕێمان نییە، شوێن بێوامان نییە بیوەین بۆی. ئەم شارعەشە خۆتەزانی ڕێکەی بڕیە لێمان مەجبوری جارەکان گەنموجۆکان درەوە بکەین و حیوانەکانمانی تێ بکەین. تا ئێستا حکوومەتی عێراقی بڕیاری نەداوە کە بڕی چەند و تەنی بە چەند گەنم لە هەرێمی کوردستان وەردەگرێت. بڕیارە لە داهاتوویەکی نزیکدا لیژنەیەک بۆ ئەو بابەتە پێک بهێنرێت و دەست بە خەملاندنی زەوی بە گەنمداچێنراوی هەرێم بکات و دوای ئەوە بڕیار لەسەر ئەم بابەتە بدات. حکوومەتی عێراق و وەزارەتی بازرگانی عێراق گەنمی هەرێمی کورد جوتیارانی هەرێمی کوردستان وەرەگرن و ئێمە تاکیدمان کردووەتەوە و بەڵێنیانداوە کە شایستە دارایەکانی جوتیارانی کوردستان بە هەمان شێوەی جوتیارانی ناوەڕاست و باشوور شایستە دارایەکانیان تاخیر نابێ و لە کاتی خۆیان پارەکانیان وەردەگرن. بەڵام ئەوەی کە ماوەتەوە لەسەر ئەو بڕە کە حکوومەتی عێراقی وەریەگرێ یاخود وەزارەتی تجاری عێراقی لە جوتیارانی هەرێمی کوردستان وەریەگرێ ئەوەیە کە بڕیاریانداوە لیژنەیەک پێک بێنن لە هەردوو وەزارەتی کشتوکاڵی هەرێم و وەزارەتی کشتوکاڵی بەغدا. بە وتەی وەزیری کشتوکاڵ، بۆ ئەم ساڵ ڕووبەری 3 ملیۆن دۆنم زەوی بە دانەوێڵە داچێنراون لە سنووری هەرێمی کوردستاندا. بڕی بەرهەمی دانەوێڵەش بۆ ئەم ساڵ بە 2,500,000 تەن خەملێنراوە. گەرمیان حەمەی پوور، NRT. پارتی وەکێتی بۆ هەڵبژاردنی ئەمجارە ڕوویان نایەت بەڵێن بدەن و هەمان قسەی چەند پارە و سواو بڵێنەوە. بۆیە هەردوو حزب یەکی 200 کەسیان بۆ هەڵبژاردن کاندید کردووە تا لەو ڕێگایەوە دەنگی خەڵک کۆبکەنەوە بە ناوی کاندیدەکانەوە. لە کاتێکدا هەر کەسێک دەنگ بدات بە کاندیدی ئەو حزبانە، ڕاستەخۆ دەنگەکەی بۆ ئەو دوو حزبە دەچێت و وەگەڵ وایە دەنگ بدات بە زوڵم و بێموچەی و بێکاری و بە زۆری و دەیان قەیرانی دیکە. پێشتر بە ئاسارکردنەوەی خەڵک لە دەنگدان و ئێستاش بە پشتبەستن بە کاندید دەیانەوێت دەنگ بەدەست بێننەوە. ئەمە ستراتیژی کارکردنی پارتی یەکێتیە بە جۆرێک هەر هەڵبژاردنێک فێڵێکی تازە دەکەن تا بەشێک لە دەنگدەران فریو بدەن و دەنگەکانیان بەدەست بێنن. بۆ هەڵبژاردنی ئەمجارە پارتی یەکێتی کە زۆرترین ترس و فشاریان لەسرە کاریان لەسەرەوە کردووە ژمارەیەکی زۆری کاندید دابنێن تا لەو ڕێگەیەوە دەنگەکانیان بەدەست بێننەوە. بۆ مەبەستە هەردوو حزب دوو هێندەی ژماری کورسیەکانی پەرلەمان کاندیدیان داناوە، واتە 200 کەسیان بۆ هەڵبژاردن کاندید کردووە تا ئەم کاندیدانە بەکار بهێنن بۆ کۆکردنەوە و زیادکردنی دەنگەکانیان. دوو حزبی دەسەڵات خۆشیان دەزانن بۆ ئەوەی بڕینی موچەی خەڵک و
زیاد کنی باچ لسر هاولاتیان و کاسب کارانو راگرتنی خزمت گزاریکانو ظلم کردن لخلق شکستیانی ناوو خلق دنگیان پی نادد بای امجارا دیانویت بکاندید دنگ کوب کنو پشبستن بجماری زوری کاندید بول جادن لکاتک ده پارتی ویکیتی با امجارا تنانت هیچ بلینکیش لحق بیندن نماو بخلکی بدن هر اوان بون لم کابینه ده زیاتر موچه خلکیان بریو او کارباو پیویستیکانیان لاولاتیان بریو بردوان بون لبردنی دهاتی خلق بای استا دیانویت هر یکی لو کاندیدانا چند دنگیک بهینه تو دعایی دنگکان با حزبک کوب کنو تا چند کسی کهان ببنه پرلمانتر چونکه استا پارتی و یکیتی لهر کات زیاتر لطولی خلق ده ترسن بای استاو پیش پروسکا هاولاتیان آگادارن که با چی پارتی و یکیتی پنایان با او همو کاندید زوره بردو تا جارکی دی که بشکی دنگ دران فریو ندرین للاین او دو حزبو چونکه هر دوای حلب جاردن دشنو سر بای برکی خویانو وک اوی نبان دی بیو نبوران پارتی و یکیتی بر دوام دبن لو شواز حکمرانی کاسی و دو ساله با تهوی نهامتی با خلکی هرمی کردستان. پلابرس کرنوی فرمانبرانی هرم لسر داوکاری بغدا دستی پی کردو باوش موچه هر فرمانبریک بپی پلو سالانی خزمتو برانامکی زیاد دکرد. لم راپورت دا زانیاری زیادتریان دادینی. لسر داوکاری وزارت دارای عراق حکومتی کربرا کرد دستی کربا آمده کرکان با دست پی کرنوی پلابرس کرنوی فرمانبران. ما فیک دسالاتی هرم نو سال لدروی همو یاساو ارفیک و بستم رای گرتوه. فرمانبران چون پلکانیان برز دکریت و چن موچکانیان زیاده کت. پلابرس کرنوی فرمانبران با پی سالانی خزمت و بروانا مو پلکانیان دا گارت. بمانه ایکی ساده تر، هر فرمانبریک دوی چوار سال پلی یکمی برز دکریت و. دوی چوار سالی تر پلی دومی برز دکریت و. پاشان با پین سال پلکی برز دکریت و. لسرتای سالی 2016 و پلابرس کرنوی را جیره و. و تا اگر فرمانبریک لسالی 2016 دا پل شش بو بیت، اوایستا دبیت پل چوار. یعن فرمانبریک پله هش بو بیت استاد بیتا پله شش. بمرجیک فرمان برکه هیچ مولاتی که سال نو سزاو بروانام گورینی نبو بیت. او کات پله برسکدنوی فرمان بران لپله ده تا پله پینچ. چوار سال جارک دکریتو پله پینچ تا پله یک پینچ سال جارک دکریت. لگل پله برسکدنو ده موچی فرمان بران ده بیتا چندو چند زیاده کات. اگر فرمان برک لسال 2015 پله شش بو بیت موچکی 362 هزار دینار بوا. اوال استادا که دبیت پلچوار موچکی دبیت 436,000 دینار و تب نزیکی 8,000 دینار موچکی زیاد دکت. یعن اگر فرمان بریک پلهش بوبیتو موچکی 240,000 دینار بوبیت اوال استادا که دبیت پلشش موچکی دبیت 368,000 دینار و تب نزیکی 130,000 دینار موچکی زیاد دکت. تعداد پلکانی گرما زیاتر برز دبنه و پیدانی کارباش با حالاتیان استال شو روژگ ده با 6 کجمر کم با تولگاتگ ده دبو 20 کجمر کاربا بدره و بشکل کاسب کاران جدالین هوی نبونی کاربا و زیانی زور با برهمکانیان کوتوه. سرما و گرما ببه جاوازی بارودوخی پیدانی کجمرکانی کاربا تعداد خرابتر دبه. ورزی بهاره تعداد پلکانی گرما برز دبنوا با پی برهمی کاربا و خواست لم ورزده دبو نزیکی 20 کجمر کاربا بدرید با اولاتیان بلام لم ورزده پیدانی کجمرکانی کاربا نزیکی 6 با 10 کجمر بوا. ام کاسب کارانا دوکانی فروشتنی مریشکیان هی بنابونی کاربا زیانی زور دکن چون که مریشککان لگرما دا مردار دبنوا بای ناچارن لهندک روش دا مریشک با دوکانکه یا نهینن. کاربای رئیسی نیا دی مویده که پیگه او که جاری با دمیش دمیتن او زرش زوره هم مریشک گوران دمیتن زرش زوره او راحتیش مریشک سه مریشک تا مریشک مردیم ایتی رو مریشکانا که گرما داد بخواه هم پشیان تنگ دیبین ها استا وکو دیبینی همو دویان دبتو که کاربا برا اوانا دخنچین حالا دوازی نجوانه نگلیر کنه. لپارزگای هولیر لهندک روژی ام هفته دا پیدانی کجمرکانی کاربا با نزیکی یک کجمر دوازیوه. امش دوای او هرشی روژی هینی که کرای سر چلگی کرمار. هولاتیانیش حکارکی دا گرنوا با کم ترخمیو به پلانی حکومت.
هموي اه هموي دكرن كهرباء تازه ساش او هاي دا كهرباء روي تازه لو هندي ولا شبي او هاي عقب مدري يكون ساره وانا بوا هم تام فقط تساك دزانن تدم هذه هاتو كتك هات تمام تقريبا دوس عصا عصا شو برايك توا ريسي بي بسمان بخويا بجي شي بخصاليا باقي زريا نيا باوتی وزارت کاربا 190 پروژه جیاواز لبواری کاربا دا انجام دراوه با بری 377 میلیون دلار. بلان برم هنانی کاربای هرم لا سالی رابردو دا گیشتو تا 32,446 میگاوت. بلان وک پیوی سودی لیور نجیراوه. چون که لا 156 کاربا با شارکان عراق دفروشد لا رگی. نوست گوا حکومتی کاربرکری هریم زیاتر لا 21 میلیارد دلاری لا کرتی کاربا دا خرج کردوا بلام نیتوانی و 21 کارجمر کاربا دا بین کرد لا کاتک دا تعدید روشی کاربا خراب دربید چومن محمود این آرتی هولیر برابریاتی اتو چوی گرمیان را گیان تا با روداوی که اتو چوه لاجوری پیک دادن نسرگی کلار مرزی پرویز خان سی کس گینی لدست دا و کسی کش برین دار بو اتو چوی گرمیان را گیان که روداوی که اتو چو نسرگی کلار مرزی پرویز خان لنزی قراتو لنوان اوتومیلی که تایبتو بر حال گریگ دا روی دا ماشی با اشکرت به خوی و سی کس گینی لدست دا و کسی کش برین دار بو اوشی خسترو او سی کسی که گینی لدست دا سرنشینی اوتومیل تایبت کبود و بریندارکش روانه این خوشخانه کراو لکولی نوا دستی بکردوه. وزیری خوندنی بالای هرم را گیان تا اولی خوشبونی با پره خوندنی پرالل در چوه تنها او برا پره دگرته و که لی خوند کارکن ماوه. اوانی پیشتر پره یا خود کری خوندکن داوه پرکن بنا گره توه. هر پره که بوده داد به حکومت یاریمی کردند با وصل کبری پیوتری وصلی پیوتری وصلی 300,000 که بوده داد یاریمی کردند کورس کردند نو مانگی حتی اکو مانگی پیانج تا اکو پیانج پیانج برای دراو چکا در سیوی کی شش تر سنه اکادمی کرد سالی اکادمی کوتای پیده و ابی وزارت نظام کانش فلان آمده کن بو ارکی دازتری سالی دهاتیو که یکی لوا مسئله راوندی کتی خوندنی بالایه نا وزارت کمال گفتگو هر دو باره او پلان داره که راه پلان کنه دیگه گشتون دیگه زنگ کنار دیتی لبرا و او مسئله لسیوکی شش همی کوتاهی بده لسیوکی هاولاتیان لاس نوری پارسگی سلیمانی و روزانه سردانی برای برایتی پاسپورت دکن به انبستی معامله بده سینان و نوی کرنوی پاسپورت بلان دبید لنوری که دور و دریش دا بوسن لم راپورت دا و کارکانی گرفتک خراو تروپیه که دیبینی بروبریاتی پاسپورتی سلیمانیه ماوی دو هفته هاولاتیان لنوره کی دورو دریش دا دوستن هاولاتیان لسنوری پرزگای سلیمانیه و روزانه سردانی بروبریاتی که دکن به مبستی معاملی بده سینان و نویکرنوی پاسپورت بلان به های دو اقوتون و ندانی موچه و دوامی فرمان برکانیان کم کراوته و استاج قربال خیکی زور دروز بوا نو بناویش کشه لطور اینترنت دا دروز دبید وک ام هاولاتیانه باسی دکن روزانه لکاجمیر ششی بیانی و لنوره دا دوستن زور بشین زیادت لسی روزه دین ایرا ملام کارکان یان بو تاو نکره آوه هو کار چیه که بمشه آزه خره با الله والله هو کارکان از این بسی تروی خلقه دی بسری که زور لدنای شو زور ایشکان بلین اروا برای با ام لوانه بو شو آزه نبی که همی خلقه که زور فریه همی ناکر نمینه من بحثه پیشما کاتم گرتو بس عنو کتیات میره قلب آلغی کی زوره سعی نکات میکسه دیم شوره نبزنیم قلب آلغی زوره هی بیان شما سراغی سعی نوب و مهاتو ما نکات هی و نوبی تو سبی و کوی جوای یعنی حالا تکل دست خوانه چون چهار سرکی هم خوان نزن بو سراغی دروز بونی ام دخا چو ملای برای بری پاسپورت اسلامی اویج نشاره تو که بهوی پندانی شایسته داره یکانی آنوا چوار کارجمیر دوامی روزانه ان کم کردو تا وو داواش دولتیان دکات به بین نوری الکترونی
سردانی آن نکن. و بقاش چنگ داو که این مشین یکسر داد. دست کشیم. ما میام تا دو دام کن. اما هکاری که زورا که وام دام کم کرد تو بودو دبروی موتا ورنجی داو. اگر ایبو ایم بیتو موتا لکاتی خواه ورگرین. چون ایم براستی فرمان بری حکومتی ایرمی کردستانی سریه های اتحادینی این بغدادین جدولی حکومتی ایرمی کردستان ورگرین و او هو کاری که کوا دوامان کم بوتو بودو جاران تا چوار دا پیان تا شش دوامان که لورزی هاوینا هیوا دارین موچا لکاتی خواه بدید با پی زانیارکان لماوی رابرو دا زیادت لسی روژلی انترنتی برابراتی پاسپورتی سلیمانی وستاوی خود کشیتی دا بو بوهش و کاروباری نزدیکی هزار هاولاتی وستاوا هاوکات لسالی رابردوش دا بهوی نمانی دفتری پاسپورت و با ماوی کارکانی برای برایت یکا را وستا احسان صابیر این آرتی سلیمانی لاس نوری گندکانی کرکوک سپای عراق رگن نادا جوتیار کردکان بچنو سر کارکانیان و برهمکانیان درون بکن باگ برشگل جوتیارکانیش دلین بباکی کیتی و پارتی وای کردوا بم روژه بگنو ببی کسی بمین نوا لسر زوی کهیتیو تنها دتوانه تماشای بکات 7 میلیون مصرفی با شو و روژ خزمتی من کردو همون مراشه بری رنجو من دوبونی 1 سالیتی 7 میلیون مصرفی با گبم خراره و بر روی امنات وانین بی دورینو پشدر ماوی 15 سال جوتیارا اما بعضی کردبون و بیا کسی مانه بجیوی جیانی لسر کاری کشتو کالیا سپای عراق پیر را گندون نسنا سرزوی کانیانو دروینی دغلودان کانیان را بگرن اما تا برهم مانه ناو ام دغلودان استاکان ایدو امانه بی دوری نوا الان ممنوع او امان گرن یعنی اما حل مانسی اما نشانه بیا کسی نیا اگه اما کسی اکمانه بیا یعنی چونش دیوه ابی دوای دستگیر کردنی دو جوتیار للاین سپای عراق و دانشتوانی گوندی گلوزی خوبشاندانیان کرد یکم جارا کشی زیوزار بگات نوچی سالی جوتیارکان دلین بی کسی کردوای کردوا مترسی زیادتر هبید بول دزدانی زویکانیانو بی باکی پارتی و یکیتی دوخکی بم روژه گیاندون تو نه بگلابکو و نفرکو و جویکو و بردویانه بیتویانه ممنوعه کس بایی نیه دروکه اوه ما این موضوع جامعه مترسی جدیه بایی مناو چه؟ طبعا جدیه امرو اواکن بانشتیت رکن دو بانشتیت رکن کرگوش یان کربوت سای خانه همون روشه و 1 میلیون برپرسی تیه بو ای بو امرو نه ای کاربای ناداته، گاز ناداته، هاوکاری ناکه، درمانی قرکرد ناداته، یعنی جو گنم ناده. بله بیه کسی، ای بیه کسونه. سنوری پارسگای کرکوک 1,600,000 دونم زویهن، 200,000 دونم زویان چیشی لسره، لورش زیاتر، لده هزار دونم زوی للان عربی هاوردوه دسی بسر دا جیراوه. هاوکاد، 171,000 دونم زوی اطفاها بو هوی و حکومت هاوکاری جوتیارکان ناکاتو آمادنیا برهم کشتوکالکانیان لیور بگرید مسئله خاکا مسئله نشتیمانا اما جی باو با پیر مانا جی زیدو باو با پیری ایمه ایمه بیش شوی گره با جی نهاری اگر ما بستیان شدیگ بی بس لیره خلچیک بابی دنگ نبید هیر لیره نکان بابی نسر خد کاکا جگل لگوندی گلوزی لسنوری سرگران سپا لپینج گوندی ناوچکا کاری کشتوکالی قدغه کردو جوتیاران بویان نیا بسنو سر زوی کشتوکالی کانیان دیار محمد این آرتی گوندی گلوزی سر بپارزگای کرکوک لسانتری آمیدی که دانشتوانک نزکی 1500 خیزانه کمترین حالتی جوابونوی تیدا تومار کراوا نوکات لاموی سالی رابردو دن زیکی صد گریبستی او سرگیری انجام دراو تنیا حوت حالتی جابونو تیدات و مرک راو آمیدی شارک رفعی دادگاکانی کمترین دوسیه جابونو تیدایا بپی امارک سالی رابردو تنیا حوت حالتی جابونو تیدات و مرک راو لبران برده نزیکی صد گریبستی او سرگیری تو مرک راو اولکات اگدایا
لسنوری آمدی نزیک 1500 خزان هن. روشن بیرو اوی باشری هر دیسون نزیدون جی یعنی شیو که چه یعنی اولش یکش اگر کو طلاق گله کوم شک چه وقت زیت هدادون بو شی به جن تی گشتن او یکما خلا کو دیتر و کی جهدیتر اگر ام بحث کین به گهر کنه یعنی یک شوان تشتا یک اوری شستر هلدن بیت اگر هنده کو طلاق مشابتن چپنا بتن چور مروف حتتو تی گشتن او که یک اوری شدی پیدا بن اگر شو کی گشتي ام بحث کین خلک باجر اومدی به جن مروف تیکن اوجی بو هنده کو پیوندیت مروفانی پیسترن پاره زره کی دادگای امیدی باسلو دکات به پی امارکان کمترین حالتی جابونه ولا سراستی عراق و حرم ل امیدی تو مار کراوا کمترین حالت تنا تو مار کرن یی جدابونه سراست حرم کوردستان و عراق جیل سنتر قزا امیدی اکبین اوموجب سالو بوری بکین رجاج یک جدابونه سنتر قضا آمدیه هشه بجمت نزی که هفت حالت که حسا مهبوینه او حالت جی پینج شوان بلکه دورو برید سنتر قضا آمدیه بن ایک دو ایک جید سنتر قضا آمدیه دا بن هاوکات لم سال دا تنیا سه حالتی جابونه ولدادگای آمدی تومار کراوا لبران برده سی و یک گره بستی هاو سرگیری تومار کراوا طایف گران NRT قضای آمیدی لسری کجمر با گرنگترین حال و زنیاری لگل تن بردوام بید.